هەڵسەنگاندنی هاوبەشی حزبی کۆمونیستی ئێران و ڕێکخراوی کرێکارانی شۆڕشگەری ئێران ڕاهی کاریگەر درێژەی شۆڕشی ژنجیان ئازادی لە بوارە جۆراوجۆرەکاندا یەکەم هێرشی دەوڵەتی ڕەگەزپەرستی ئیسرائیل بۆ سەرکەوتی غەزە پێناوەتە چوارەمین مانگی خۆیەوە بۆ زمانە جنایەتکارەکان نەک هەربی ناچۆڵەکان بەڵكو نەخۆشخانە و کەمپەکانی پەنابەران و بیناکانی ژێردەسەڵاتی کۆمیسارای باڵای پەنابەرانی نەتەوە یەکگرتووەکانیش کە بەشێك لە دانیشتوانی غەزە پەنایان بردووەتە بەر ئەو شوێنانە دەکاتە ئامانج تەنانەت کاروانی یارمەتیە مرۆیەکانیش لە هێرشە ئاسمانی و تۆپخانەکانی ئەرتەشی ئیسرائیل پارێزراونین ژمارەی کوژراوەکانی ئەو جنایەتە 23,000 کەسی تێپەڕاندووە کە یەك لە سەر سێیان منداڵن بڕیارنامەکانی پەیوەست بە ئاگربەز لە نەتەوە یەکگرتووەکان یەك لە دوای یەك لەلایەن دەوڵەتی ئەمریکاوە ڤیتۆ دەکرێن نزیکەی هەموو دانیشتوانی غەزە ئاوارە بوون و تەنانەت ئەو پەنابەرانەش کە لە لێواری کەرتی غەزە و نزیک ڕێڕەوی نێوان میسر و ئیسرائیل جێگیر بوون لە هێرش و بوردومانەکان پارێزراون نین لە کەرتی ڕۆژاوا تا ئێستا زیاتر لە 200 گەنجی ناڕازی فەلەستینی لەلایەن هێزەمنیەکانی ئیسرائیلەوە کوژراون و سەدان کەسیش دەستبەسەرکراون دەوڵەتی ئیسرائیل بەئاشکرا هەوڵی دەرکردنی خەڵکی فەلەستین لە کەرتی غەزە دەدات لەم دواییەدا وەزیری دارایی ئیسرائیل ڕاگەیاندووەکە لە ڕەوتی کۆچکردنی خۆبەخشانەی عەرەبەکانی غەزە بەرەو وڵاتانی جیهان پێشوازی دەکات و پێی وایە کە ئەوە چارەسەرێکی ئینسانی و دروستە بۆ دانیشتوانی غەزە و سەرجەم ناوچەکە دوای 75 ساڵ پەنابەری و هەژاری و مەترسی باڵیۆزی پێشووی ئیسرائیل لە ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکانیش لەم پەیوەندیەدا دەڵێت غەزە بەر لە شەڕ شوێنێکی باش نەبووە بۆ ژیان و لە دوای شەڕی شوێنێکی باشتر نابێت هەر بۆیە پێویستە کۆمەڵگای نێودەوڵەتی لە فکری بژاردەگەلێک بێت کە بیخاتە بەردەم ئەو کەسانێ کە دەیانەوێت لەم ناوچەیە بشنە دەرەوە و ئێمە وتومانەکە باشتر وایە ژمارەیەکی ڕەمزی دیاری بکرێت کە هەر وڵاتێک پابەند بێت بە یارمەتیدانی فەلەستینیەکان بۆ ئەوەی لەوێ لە ژیانێکی باشتر بەهرەمەند بن بۆچی ئەم بژاردەیە بۆ خەڵکی غەزە کە دەیانەوێت بڕۆنە دەرەوە فەراهەم نەکەین بژاردەیەکی لەو چەشنە بەکردەوە هیچ واتایەکی نیە جگە لە ئاوارەکردنی زیاتر لە 2 میلیۆن دانیشتووی غەزە لە بیابانەکانی سەنەدا لەو ڕووەوە کە چارەنووسێکی لەو شێوەیە ویستی خەڵکی غەزە نیە ئەوە دەبێت بە جینۆساید ناچار بکرێن بۆ ئەوەی کە جگەلەوە هیچ ڕێگەیەکی تر لە بەردەم خۆیاندا نەبین و لە ڕاستیدا ئەمە ستراتیژی ڕاستەقینەی دەوڵەتی نیۆفاشیستی ئیسرائیل لە غەزە پێویستە خەڵکی ئازادی خوازی جیهان بە هەموو هێزەوە بەرەوڕووی ئەم ستراتیژیە ڕەگەزپەرستانەیە ببنەوە ئەمە پاکچاوێکی نەتەوەیی بێمانە و بێشەرمانەیە دووهەم هێشتا 3 هەفتە بەسەر ئاشکرابوونی گەندەڵی 3,700,000,000 دۆلاری شرکەتی چای دێپشتە تێنەپەڕی بووکە پەروەندەیەکی دیکەی ساختەکاری و گەندەڵی لە ئاستەباڵەکانی ڕژیمدا ئاشکرا بوو ڕەمەزان ئەمینی ڕاوێژکاری سەرۆکی شارەوانی شیراز بە هاوکاری بنەماڵەکەی شرکەتێکی مەجازیان بەناوی بە ئاین مهر پارس دامەزراندووە و لەو ڕێگەیەوە بە بیانوی هەناردەکردنی میوەی وشک بۆ عمان و قەتەر و ئەوروپا داوایان لە خەڵک کردووە لەو شرکەتەدا سەرمایەگوزاری بکەن ناوبرا و ئەندامانی بنەماڵەکەی بە بڕی 150 ملیارد تمەن فێڵیان لە خەڵکی شیراز و دەوروبەر کردووە واقعیەت ئەوەیە کە پێکهاتەی حکومەتی ئیسلامی بە بوونی ئیمپراتۆریەکی ئابووری زەبەلاحی ژێردەسەڵاتی سوپای پاسەران کە نزیکەی 70%ی تەواوی ئابووری ئێرانی لەدەستدایە سەرچاوەی سەرەکی گەندەڵیە بەڵام پرسی گەندەڵی لەم حکومەتە شپرزەیەدا هاوکات ئامرازێکی سیاسیشە لە ڕاستیدا لە کۆماری ئیسلامیدا گەندەڵی جۆرێکە لە گەندەڵی ستراتیژی کە لووتکەی دەسەڵات بە ئەنقەس وەک ئامرازێک بۆ درێژەدان بە مانەوەی خۆی بەکاری دەهێنێت کەبوونەوەی بەرچاوی ڕۆحی ئارمانگەرایی و مەسەلەی بیروباوەڕی ئاینی لە نەوەی نوێی ناو هێزەکانی ڕژیمدا و لاوازبوونی پێگە کۆمەڵایەتیەکەی هیچ ڕێگایەکی بۆ گەیشتن بە لووتکەی دەسەڵات لە ناو هێزەکانیدا نەهێشتووەتەوە جگە لەوەی کە زەمینەی گەندەڵی دارایی و
دولمند کردن لنوانیان داو بتایبد لناو کسانی سروی دسالات لاستیکی بربلاو دا فراهم کد. خوان کارکانیش بتایبد وای کوتای حتنی شر لگل عراق و سروکوماری رفسنجانی بس یان لو ذکر که گندلیشتیکی خراب نیو رو روی گشپیدان خیرات دکد. اوان بم ارگومنتا که با کابینک رفسنجانی جگه پسند بو همو امراض یکیان بکرهنه با مبستی در کردنی کریکارانی نرازی و ارزان کردنی هزی کرد. یکی کیتر لرشکانی گندلی پیکاتی لحکومت اسلامی دا بریتی لسروشتی ایدولوژیکی دولت که با پیراده نزدیکی و گویرایلی با پیکاتی دسلات و لوتکی هرمکه هزکان حال دسنگینی تو چاپوشی دکد لدارو نخشی اوان لطلانچیتی که ریخ رو دا. شری استای بالی به زیابوری نزدیک لبیتو برای پایداری لگل نیولیبرالیزمی لیبرالو میان روکان و بنمال رفسنجانیش همان لوژیک پیرو دکت. سهم ماشینی کشتاری رژیمی کمار اسلامی خیراتر بوا. لچن روژی رابردودا جنایتکارانی رژیم به شیوه کی به باکانه و به بگرنگیدن با کارزانوی بیرو رای گشتی تومد باران لزیندانکان دار لسیداره ددن و هاوکاد زخت و گوشار یان با سر زیندانیان سیاسی لنیو زیندانکان دار پرپیداوا. بلام رون و عشقرای که پرستندنی گوشارکان و گرسنبری ریشوینی سرکودگرانه نگ لحیز و دسالات رژیم بلکو لروی دماوی و ترس لگه شکردن و پرستندنی خوبشندن و نرزایت جماوریکان و سرچاو دگرید. بگومان هولکانی رژیم لمبابتوا سرکاتو نبیتو کریکارانی نرازی و کمالانی خلکی مفخوازو چو ساوا و استمدیتو بم هولانه چو ترسه نبن. پرستندنی خباتو خوراگری جنانی آزادی خواز لدجی حجابی اجباری و خباتی کریکاران و خاننشینان لچنمانگی رابردودا سلمینری ام راستیه. اگر ایش سرکود لقوناق اگده بتواند هنگاویک پاشکشب بخلق کد بلام زمینه بابتیکانی حلچونی رق و توری جماور پر پیدداتو سرانجام آگری خباتو نارزایتی جماوری و مفخوازکان بلیس دستینیو با تیگ روخاندنی بینای کشکی ستم و زورداری کمار اسلامی زمینه با بنیادنانی کمالگه که آزاد دیموکراتیک و یکسانی پش بستو به هزی رقرا و یک گرتوی جماوری کریکاری و زحمت کش و چوساوا خوش دکد. لم پیوندیه در رقراوی کریکارانی شورشگری ایران راهی کاریگر و حزبی کمونیستی ایران به درکردنی راگیاندن پشتیوانی خویان لکمپینی که کللین دامزراو مدنیکانه و با ماوی یک هفته واتا لسینزه تا بیستی جانویه راگندرابو در بریوا. چوارم خباتی کریکاران به تایبتی لناونده پیش سازیکانی نو تو فولاد هروا بردوامو لماوی دو حفظه رابردوده زیاد لبیست مانگرسن و نارضایتی کریکاری بروا چوا. لم پیوندیه دا شاری شوج ناوندی خوبشندن و نارضایتی کریکارانی مفخواز بو. کریکاران برانبر بگرانی و لخواره و بونی استی حق دستکان نارازین. رکوتی دی بفرانبر کریکارانی شرکتی پایانه و مغزنکانی پتروشیمی بندری ماشر بو دو همین روژی بردوام لنارضایتی بجه بجه نکردنی ترحی طبقه بندی پیشکانو دوکار یکانی دیکین لبردم بینای و شرکت کوبونو نارضایتیان در بری. لهمان روش داش مانگ لکرکارانی فرمی وزارتی نوت که لشرکتی نوتو گازی آغا جاری کردکن خوازیاری لبردنی تواوی سقفی موچا لبردنی سنور در کردنی سالانی خرانشینی گرانوی لبرینی باجی زیاده جبجه کردنی تواوی ماده دو دست ریجی نکردن سر صندوقی خرانشینی کرکارانی نوت بون. خوبیشان دران لم کمونوی دال لدجی لخوار و بونی حق دستی خاننشینان و گرانی و حلاوسان دروش میانو توا. روشی هینی هشتی بفرانباری 1402 کریکارانی فرمی نود لشرکتی فلاتی قاره بهرگان با چند میجاری لسر یک با مبستی نارضایتی در برین برانبر بجه بجه نکردی دوکار یکانیان کمونوا. او کریکارانه لکمونوا که یاندا خوازیاری لبردنی کسانی نفوذی و برای برانی نکرما
لابردنی سقفی موچا، زیاد کردنی لانی کمی موچا، لابردنی سنوردار کردنی سالانی خانانشینی، جبجه کردنی تواوی ماده ده، پیدانی موچا و دوکوتوکان لیک جیا کردنوی پیشا، لناوچ عملیتکانو دست ریجی نکردن سر صندوق خانانشینی نوت بون. روزی چوارشنبه ششی بفرانبری 1402 کرکرانی فرمی شرکتی نوتو گازی آغاجری لدرجه خبات و نارزه تکانی خویان و هاوکارکان یاندا سر لنوی کوبونو و لسر ویستو دواکار یکانیان پیدا گریان کرد. منگرسینی کرکرانی فولاد به شوی که شکودار لراجکانی سهم و چوارم و پنجم دا به شوی که شلگیرانه و لعاستی که بربلاو دا بردوان بو. اول حال اگدائی که خوبشاندانی حفظانه خاننشینان هر و بردوامو کمار اسلامی بر راگیاندنی مای پوچبونی صندوقکانی خاننشینی لا ولام دانو و ویست و دواکاریکانی خاننشینان خود بویرد. ریخ را و جورا و جورکانی خاننشینان رایانگیاند و که تا گیشن با ویست و دواکاریکانیان لسر درجدان با خوبشاندان و نارضایتیکانی سرشقام بردوام دبن. هاوکات لگل خبات و نارضایتیکانی کرکاران و خاننشینان خبات لپناو هوای پاک و پارستنی جنگش بوتا محوری خباتی جمعواری. خباتی خلکی اردکانی یزد و خلکی عراق لنارضایتی با پیسبونی هواو بکرهنانی مازدود للاین رژیم و دسپیکی قناقی که خبات لپناو جنگ دا نشانده داد. اشکرای که تکدانی جنگ یکیگ لدرنجامکانی سیاستکانی کمار اسلامیه که بوتا هوی نارضایتی برینی خلق لسرانسری ولد. ام فرششنیه بوارکانی خباد نشانه قلبونه و پرستندنی بزوتنوی جنجیان ازادیه. بابتی که حکومتی اسلامی نگران کردو. پنجم، بزوتنوی شورشگرانه جن جیان ازادی بخبات و خوراگری قارمانانه جنان لدجی حجاب اجباری پیناوات قناقی که نویوا. ام خبات و نارضایتیانه لناو کمالگه دوله زندانکانی کمار اسلامی دا با گروتینه و بردوامن. بلابونوی رنجنامه رویا حشمتی یکی لجنانی خباتکار که بهوی بسردانه حجاب سزای شلاق لیدانی بسرده سپین رابو لطو را کمالی تکنده دنگ دانو و رنگ دانوی که بربلاوی هبو. کمار اسلامی که تحملی خوراگیری که لمچشنه نبو پنای بردوت بر تومت حل بستنو پرونده سازی لدجی نابراو. لدرجه هر امور برزی و خباتکارانه جنانی ایران دایکا خوراگیری زندانیانی سیاسیش لناو زندانکان دا پیناوات خوناغی کنویو گشه سندوا. خوراگیری خارمانانه برانبر با ویستی جلدکان با ناچار کردنیان با توبه کردنو در برینی پشیمانی لبردم کامیراکانی تلویزیون لبر نکردنی جلو برگی زندان لکاتی ناردنیان با ناوانده پزشککانی دروی زندان بکار نهینانی حجاب اسلامی لکاتی چونه بردم دادگا نوسین و بلاو کردنوی نامی نارضایتی لدجی سیستمی گندلی دادواری و اداره زندانکان در برینی و شادی و خوشی لناو زندان لکاتی بخشینی خلاتی نودولتی بخباتکاران و بنمالکان یان کوبونو و هروها منگرتنو شوازکانی دیکی لمچشنا سلمینری امراستیان. ششم، تقینوی دو بمب لار رسمی یاد کردنوی قاسم سلیمانی لگورستانی کرمان نزیکی صد کجراو زیادتل صد و پنجا برینداری لکوتوا. جمازه که زور لکجراو بریندارکان مندالان و تازلوان بونو امش آماجه بو او راستی کار رژیم بو قربالغ کردنی او را رسمه مندالانی خوندکاری قطابخانکانی لوشوینه کو کردووا. دوه دو رجله تپربونی روداوکو دستاو دست کردنی کمار اسلامی دواجر داعش برپرسیارتی و تخینوی لستو کرد. ارچون اگ بید با بیل برچاو گردنی اوه که ام کرده و تروریستیا کاری چه هزگ بو و بچه ما بسته گنجام دراوا خلکی به دفاع قربانی او کارساتن. دو کلی ام جوره کرده و تروریستیانه دشت چاوی خلکی ایرانو او خلک بیتاوانانه که یان دبن قربانی ام تیرورا یان به هوی تیروریزه کردنی کشو هوای کوملگاو پراپیدانی سرکتو خفقانی هرچی زیاتر للاین کومار اسلامی و باجی لکوسکانی ددن.
بەڵام لە ڕوانگەی زۆربەی هەرە زۆری خەڵکی ئێرانەوە ئەم کارەساتان نیشانەی ئاشکرای ناکارامەیی ڕژیمە، بە جۆرێک کە تەنانەت توانایی دابینکردنی ئەمنیەتی ڕۆڕەسمە فەرمیەکانی خۆشی نیە. هەروەها پێویستە ئەو خاڵەش لە بەشەو بگیریتکە بە وتەی فەرمانداری کرمان گوایە لە چەند ڕۆژی پێش ڕۆڕەسمەکەدا لە کرمان و بەلوچستان 16 بۆم دۆزراوەتەوە و پوشەڵکراونەتەوە. بەڵام بەو حاڵەشەوە ئەم مەراسمە هەڵنەوەی شڕێراوە و تەنیا ڕێگری لە ئامادەبوونی بەرپرسانی حکوومەتی و نەماڵی قاسم سلێمانی کرا. دووە بەدوای تەقینەوەکەش، دام و دەزگا ئەمنیەکان و 2000 هێزی گوردانی سایبری ڕژیم هەموو هەوڵێکیان خستووەتە گەڕ بۆ دۆزینەوە و دەستبەسەرکردنی بەکارهێنەرانی دژبەری ڕژیم بە بیانوی بێڕێزیکردن بە قاسم سلێمانی و بڵاوکردنەوەی هەواڵی ئەو کردەوە تیرویسیە دژ بە ئامانجەکانی ڕژیم. بەرپرسی هێزی قەزای ڕژیمیش داوای لە دادستان کردووە کە کاردانەوەی جددی بەرامبەر بە ڕاپۆرتەکانی هێزە سایبریەکان لە خۆیان نیشاندەن. ئەم بابەتە لەلایەکەوە ئەو پەڕی شپرزەیی ئۆرگانە ئەمنیەکانی ڕژیم دەردەخات کە لە ئاز پشتگیری لەو جۆرە کردەوە تیرویسیانەدا بێتوانان و لەلایەکی دیکەشەوە بەیانگەری ئەو ڕاستیەکە ژیان و ئاسوودەیی و ڕای خەڵکی ئێران بۆ دەسەڵاتدارانی کۆماری ئیسلامی هیچ بایخێکی نییە. بڕوخێ ڕژیمی کۆماری ئیسلامی سەرکەوتوو بێت شۆڕشی کۆمەڵانی خەڵکی ئێران، بژی ئازادی، دیموکراسی و سۆسیالیزم. ڕێکخراوی کرێکارانی شۆڕشگری ئێران، ڕاهی کاریگەر، حزبی کۆمونیستی ئێران. چوارشەمە 20 بەفرانباری 1402، 10 ژانویە 2024.